بەڵێم ڕۆ دیارە ڕۆژی دووەمی جەژن بوو لە هەرێمی کوردستان هەرچەندە لە بەغدا و شارەکانی خواری و عراق لای شیعەمەزەبەکان ڕۆژی یەکەمی جەژن بوو بەڵام لە هەرێمی کوردستان و ناوچە سنوورنشینەکان ئەمڕۆ ڕۆژی دووەم بوو بۆ قسەکردن لەسەر پلانی بەڕێوەبردنی ڕۆژانی جەژن لە هەرێمی کوردستان و لە هەولێر بەتایبەتی دەچینە لای هەژار نوێر پەیامنێر دەکەێنن لە هەولێرەوە هەژار سڵاوت لێ بێ و جەژنی خۆت و میوانەکەشت پیرۆز بێ پێم وابێ قایمقامی هەولێرت لەگەڵایە دەمانەوێت بپرسین پلانی ڕۆژانی جەژن لە هەولێر چۆن بەڕێوە چوو؟ سلااو لێو لە بینێرانی کناڵی کێنن جەژنی خۆشت پیرۆز بێت وەک ئاشکرای یاخود وەک ئاماژەت پێکرد لە ڕۆژانی پێش جەژن پلانێک ڕا تایبەتە بە ڕۆژانی جەژن کە ساڵانە پلانانە ڕادەگەێندرێت جا پلانەکە چەند بوارێک دەگرێتەوە ئەمە هاتووت شۆیە وا بڵین ئەمن و ئاساییشە لەگەڵ چاودێریکردنی هەندێک شوێنی دیکە هەیە تەندروستیە جگەلەوەش هاتنی گەشتیارانە بۆ زیاتر زانین یاخود قسەکردن سەر چونێتی چۆن ئەم سەر چاودێری ئەم لیژنانە دەکرێن یاخود ئەوە پلانە دەکرێتن من ئێستا نەبەز عەبدولحەمیدم لەگەڵە قایمقامی خەزای ناوەندی شاری هەولێر کاک لە بەزەم کاتت باش جەژن پیرۆز بێت ئەگەر پێما بڵێ ئەو پلانەی ڕاتانگات بوو ئەمە دووەم ڕۆژە تا ئێستا چۆن چاودێریتان کردووە پلانەکە چۆن جێبەجێکراوە بەڵێ جێژنتان پیرۆز ئێمە دوو ڕۆژ پێش جەژن لە کۆنگرێکی ڕۆژنامەوانی پلانی شاری هەولێرمان ڕاگەیاند کە چۆن کار بکرێتن پلانەکە ئەمنی بوو ئیداری بوو چاودێریکردنی بازار بوو پێشوازی کردن لە گەشتیاران بوو خۆشبەختانە کە چۆن پلانی مانجی ڕەمەزان بەسەر کەوتووی کۆتایی هات ئەو پلانەی کە بەدامانە بۆ ڕۆژانی جەژنیش تاکو ئێستا ئەمە لە دووەم ڕۆژی جەژنین بەبێ هیچ کێشە و گرفتێک بەڕێ کراوە سەبارەت بە شاری هەولێر هیچ جۆرە ڕووداوێکی وای لێ نەکەوتوتەوە کە بابلێن لە ڕووی ئەمنیەوە هاوڵاتیان جەژنیان بەسەر بردووە بەبێ هیچ کێشە و گرفتێک تەنها ئەو کێشەیە نەبیکە شەوی جەژن بابلێن بەرەبەیانی جەژن ڕوویدا کە ئاگرکەوتنەوە بوو لە بازارێکی ملی لە شاری هەولێر ئەویش تواندرا کۆنتترۆل بکرێ و خۆشبەختانە هیچ زەرەرێکی جیانی نەبوو سەبارەت بە ناو بازار و چاودێریکردنی بازار ئێمە کە چۆن ڕامانگەیان و هەت شوێن بەڵێن نامەی لێوەرگیرا بوو وەکو چێشخانە و ڕێستۆرانت و نانەوەخانە کە دەبی کراوە بێتن بۆی هاوڵاتیان چ میێوانان تووشی کێشە و گرفت نەبوون لژنەیەکیشمان پێکهێناوە بۆ چاودێریکردن لە دوێنێ بەیانەوە ئەو لژنەیە دەگەڕێ لەسەر ئەو شوێنانە بۆ ئەوەی کە بزانانی ئەو شوێنانە پابندن بە بەڵێن نامەکەیان شوێنەکەیان کردیتەوە یاننا شوێنێکی زۆر کرایتەوە وەکو نانەوە خانەوە و بڵێن وەکو ڕێستۆرانت و چێشخانە و کافتریە تاکو ئێستا هیچ سکاڵایەکمان بەدەست نەگەیشت و ئایا هاوڵاتیان یاخود میێوانان یاخود گەشتیاران ئەو جۆرە کێشانیان هەبیتن هەروەها سەبارەت بە پێشوازی کردن لە گەشتیاران ژمارەیەکی 1000 زۆر ڕووی لە شاری هەولێر کردووە تاکو دوێنێ کاژمێر چاری دوای نیوەڕۆ پەیوەندیم بە بەڕێوەبەرایەتی بازگەکان کرد لە ئاسایشی هەولێر ئەو ئامارەی بە ئێمەیاندا تاکو ئەو کات زیاتر لە 20000 هاوڵاتی تەنها دوێنەکە یەکەم ڕۆژی جەژن بوو داخلی ناوشاری هەولێر ببوون لە هەردوو بازگەی کانی بزرە و دێگەڵا کە بازگەی کانی بزرە تەنها بۆ پاسەکان دابین کراوە ئەوەی کە گەشتیار دێنن بازگەی دێگەڵەش لە ئۆتۆمبیلی بچووک هەروەها لە ڕێگای مەخموریش لە ڕێگای مۆسلیش باسی گەشتی هاتنی گەشتیار کرد بەڵام دوێنێ قسە لەسەرۆ یاخود گری لەسەرەوە و کە گەشتیاران زۆر لە بازەکان دەستێنرێن ئەو کارەکە چی بوو بۆ ئەمە چی تاکرد بڵێ ئمە ڕاستە هەتا بەڕێبەرایەتی گەشت گوزاری ژاگاداریان کردینەوە کەەوە ئەو کێشەیە هەیە بەڵام دوای پەیوەندیەکە لەگەڵ بازگەکان لەگەڵ بەڕێبەرایەتی بازگەکان لە ئاسایشی هەولێ داوامان کرد کە کارمەندی زیاتر بنێرن بۆ شوێنانە ئالیەتەکی زۆر ڕێک و پێگەوان کاری لەسەر دەکەن ئەوەیە پێشتر ئەو پاسانەی کە دێتن لیست و ژمارە و بابلێن ناوی هەموو گەشتیارانیان تێدایە ئەوەی لە بازگەکان دەکرێت تەنها چێکردنەوەی ناوەکانە و پشکنینەچی بابلێن کەسەکێ و ئۆتۆمبیلەکانە ئەوەش لە بۆ بابلێن پێداویستێکی ئەمنێ دەبی بکرێتن جینا هەموو
همو پیوستیکان آماده کراوه و کو دانانی توالیتی سفری دانانی او گورپانکان آماده کراون به شیوه چی خیرا بره دکران بلام لبر زوری جماری گشتیاران او بو اوش دوای اگدار ما کرنوا او چشش چار سر کرا لو تیلکان زور بی زوری و تیلکان بطواوی جیرا بو هیت زیگه اگ نما بو او چشش وکو آماجت پیکر او چشش نما لرگای موصل لرگای مخمور لرگای کوه لرگای باونین کان بزرگ بچماری چی زور رویان لشاری هولیر کرد استا هایی نهواره کانی پارسگاه هولیر جو کو به خالو زندیانو کورکو تا بالاکیاتیج ناوتی بالاکیاتیج وی اما بدواداتون ما بکردیا بچماری چی زوری گشتیار لی. بس ادامه او پرسیدم نمای دو روز را بردم سنگارگش شاری بر توشی کم عیبون به هیچ کانی چگل برکانی هلی افراز اویدیت هولیر بجوری زنی رکان ام برد ساکر آوتوا هوکاریش کانگاتی و دتوان دل نیب دن هاولاتیان که ام دوار تاوب تاوتی سر سپر. مله دوای زیبایی کنی پروژه ای فراز زور به زوری گر کن اعتماد لسر او پروژه دکم بوده بین کنی او لکاتک داغر بزنین بیره او کن رجای او یم با توایی کم کرب کم باید تو اما سه هلی فراز بو شاری هولر هاتوا استا هلی توارم که کمپانی چه بریتانی کمپانی بایوتر او زیبایی دکاتن دست پیکر او با توابونی کارکانی او هلش شاری هولیر و دورو بری شاری هولیرش با کمالگاکان، با ناحیکان، با قضایکان تاراده چی باش لچشه به آوی با چند سالی زوری دهاتوش رزگاری ده بیتن شاری هولیر نزیکی چه هزار بیری لیه استا او دابینده که با هولاتیان ملام لبر نبونی کاربا، لبر کمی کاربا، لبر دابزینی رجه او لبیرکان او چشه سالانه و چند ساله که روبروی هولاتیان دبتو و لهولیر بطایبت لورزی هاوین ولان بطوابونی او پروژه پیویست من به بیرکانی جنابینه بیرکانی شمو دادخین او بوری کشکابو او تارسر کرا به ماوی بیستار کشمر تارسر کرا تا کرا و بلام لبر اوی بابلین خزانه کان هر هموی بطال ببو تاکو پرده بیتو و آوکاد دیتو بابلین مستوای خوی دگاتو همو گرک کان او ماوی چی دوی کاتی دویتن ملام زور بی زوری گرککانیش استا او چشیان نماو بویا داوال هاولاتیانیش دکن پیویست هاولاتیش هاوکار بیتن اویلا پیویستی خوی زیادتر سرفنکا لکاتی دائما دزانین که هاولاتیان اوتومبیلی گوری پیداشون باختی لبردن مالکانیان پی او دادن ولی اوی چی زور بفی رو دادری اگداری شاروانی کانیش من کرتوا که هستیار او بابتا توزک هستیار اگدار بن پیوزناک هاولاتی آیی بفی رو بداتنو بچی باختی و شتی تری پی او دای خود اوتومبیلی گوری پی بشواتن هر وها آیی هولی رج اگدار من کردی توا کوا چاو دیره کانیان بردوام لسر او زید رو یعنی لسر هیلکان دکریتن پیوست اوی زید رویج لسر هیلی او دکاتن اوی او بفی رو دادا با پی رین ما یکانی که هیا او کزا سزا بدریتن ملان بگشتی هیلکت سکرای توا اگر او گرکانی که آیوشیان زاری نگشتی لچند کجمیری چکم آیوان پیدا گاتن پس دگرم ولاتان اوی جو تانی بو زانی آنکام ولسر زیب زیب کردنی او پلانی که راگان را بو و تساو دیری کردنی او جانانی که دیاری کرامون بو رجانی زشن بله هجار نور پیمنیری که انین لحولی روا ماندونه بند